لەم وانەیەدا دەینەسەر باسی ئیدی سەر تولزیە و تووڵەکانی سڕینەوە لەناو بەرنامەی ئەدۆبی فۆتۆشۆپ. ئێمە گەر وێنەیەکمان هەبێ بمانەوەی بەشێکی لێب سڕینەوە یاخود کۆمەڵێک کرداری سڕینەوەی باکگراوند بەکاربهێنین، تووڵەکانی سڕینەوە بەکارهێنین بۆ مەبەستە سەرەتا لە تووڵ بار دێنەسەر ئەم تووڵانە کلیکلای ڕاستەکەین. ئەبینی سێ تووڵمان هەیە بە ناوەکانی ئیدی سەر تووڵ، باکگراوند ئیدی سەر تووڵ، ماچیک ئیدی سەر تووڵ. وانەی پێشوو باسی سەرەتایەک لەسەر ئیدی سەرتووڵمان کرد، لێرەدا بە شێوازێکی ورتر باسیەکەین. دوای ئەوەی کلیکمانە سەر کرد، وەکو وانەی پێشوو باسمان کردووە، باشە لێرەدا ئەم قوفڵە لابین وی کاتێک بەشێکمان لێ سڕیەوە و باکگراوندەکەمان بۆ ڕەنگ نەکات. کاتێک ئیدی سەرتووڵ بەکارهێنین، هەر بەشێکمان پێوێ کلیکی لەسەرەکەین، ئەبینین باکگراوندەکەمان بوەسرێتەوە. و ئەگەر کلیکی لای ڕاستی لەسەر کەین لە جااتی ئەوی بە شێوازێکی نەرم ئاوا بۆ مافسرێتەوە، هەر نێز زیادەکەین. ئەو کاتە کاتێک بەشێکی لێ سڕینەوە، ئەبینین بە شێوازێکی ڕق بۆمانە سرێتەوە. کۆنتۆل زێت ئەگەڕێنەوە دواوە، یاخود دوو جار سێ جار کۆنتۆل زێت دەکەم. لێرەدا لە ئەو شنباردا توانی کۆمەڵێک دەستکاری ئیدی سەر تووڵ بکەین. ئیدی سەر تووڵ ئەتوانین بە شێوازی بڕەش تووڵ بەکاری بهێنین. ئەویش وەکو ئێرە مۆدی بەکارهێنانی ئیدی سەر تووڵ بە شێوازی بڕەش بێت. ئەو کاتە توانی کردارەکانی سایز هەر نێز یاخود کۆمەڵێک شێوازی جیاوازی بڕەشی بۆ بەکارهێنین. بەڵام ئەگەر مۆدەکەی بگۆڕن بۆ پێنسڵ، لە پێنسڵدا ئەگەر بینین کردارەکە جێبەجێ نابێت، پێویستە لایەکە سێلێ بکەین، پاشان کردارەکە جێبەجێکەین. تەنها بە شێوازێکی ڕق لە ڕێگەی پێنسڵەوە توانین کرداری سڕینەوە ئەنجام بێت. واتە کلیکی لای ڕاست ناتوانی هەر نێز بەکاربێنین، یاخود ناتوانین جۆرە جیاوازەکانی بڕەش بەکاربێنین. ئەگەر هەر نێزیش بکەینە سفر، دووبارە لێی بسڕینەوە، ئەبی ناتوانین بە قراخی نەرم یاخود بە شێوازێکی کاڵ بووەوە بیسڕینەوە. کۆنتڕۆڵ زێت ئەگەڕێمەوە دواوە. شێوازێکی ترمان هەیە بیوتێ بلۆک، واتە بە شێوازێکی چوار گۆشەی ئێمە توانین بیسڕینەوە بەم شێوازە، واتە بە شێوازی بازنە یاخود شێوازە جیاوازەکانی بڕۆژ ناتوانین بیسڕینەوە. کۆنتڕۆڵ زێت ئەگەڕێمەوە دواوە، بۆیە ئەگەڕێمەوە سەر بڕەژ، پاشان کردارەکە جێبەجێیەکەم. ئەمین لەگەڵ بڕەژدا ئەم بەشانە دووبارە چالاکە بن. وەکو وتمان ئەمانە تایبەتمێتی بڕەشن کە لەوانی پێشوا باسی هەرێکێکە لەەوە پاسیتی فرو سموسینمان کرد. هەروەها لێرەدا کردارێکی گرنگمان هەیە کە لێرەدا ئیرەی سەر یاخو ئیرەیس تو هیستریە. ئەگەرمانەوێ دووبارە بەشێکی لێ بسڕینەوە بەم شێوازە، لەوانەی پێشوا باسیمان کرد لە ڕێگەی هیستی بڕەش تووڵۆ ئەتوانین هەر بەشێکمان سڕی وەکو خۆی لێ بکەینەوە. بەڵام ئەگەر ئەم تووڵۆش بەکار نەهێنین لەگەڵ ئیرەی سەر تووڵدا، ئەتوانین ئەم بەشە چالاکەین ئیریس تو هیستری، پاشان چەندچاری کلیکەین وێنەکە وکو خۆی لێ بکەینەوە. واتە کاتێک ناچالاک بێت بەشێکی وێنەکە ئەسڕینەوە، بەڵام دووبارە لێرەدا چالاکیەکەین بۆی وێنەکە وکو خۆی لێ بکەینەوە. پاشان لێرەدا باکگراوند ئیری سەر تووڵمان هەیە. باکگراوند ئیری سەر تووڵ بەکارهێنرێت بۆ سڕینەوەی باکگراوندی هەر وێنێک، یاخودمانەوێت ڕەنگی دیاری کراو لە وێنێک جیا بکەینەوە. پێش ئەوەی تووڵەکە بەکارهێنین لە ئۆپشن باردا کۆمەڵێک ئۆپشنمان هەیە، ئەتوانین لە ڕێگەیانەوە بە چەند ڕێگایەکی جیاواز باکگراوند ئیری سەر تووڵ بەکارهێنین. سەرەتا لێرەدا سامپلین کەنتی گۆسمان هەیە. لەگەڵ هەرێکێک لەم سێ ئۆپشنە ئێرەدا چەند شێوازێکی بەکارهێنانی ئەم ئۆپشنانەمان هەیە. ومنە لێرەدا لیمیتمان هەیە، لیمیت بە چەند شێوازێک بوونی هەیە، یاخود تۆلێرانسمان هەیە توانین بە چەند ڕێژەیەکی جیاواز بەکاری بهێنین. سەرەتا سامپلین کەنتیگواز بەم دوو شێوازی ئێرە بەکارهێنین. پێش ئەوەی کردارەکە جێبەجێکەین، کلیک لێ ڕاستەکەین، سایزی باکگراوند ئیری سەر تووڵ جێگیرەکەین. ومنە من بەم سایزە دەیانم، یاخود هەر نێز، هەر نێز وەکو وانەی پێشوو باسمان کرد بەکارهێنرێت بۆ ئەوەی قەراخی ئەو بڕەشە یاخود ئەو تووڵەی سێلێکتمان کردووە بە شێوازێکی ڕەق، هەر نێزی لە سا یاخود هەر نێزەکە کەم بکەینەوە بە شێوازێکی نەرم دایبنین. وەنە من بە هەر نێزی لە سا بەکارهێنم. پاشان سپەیسین، سپەیسین واتای ئەوەی لە کاتی جوڵاندنی ئەم باکگراوند ئیری سەر تووڵەدا ئایا چەند دەبۆشایی بەجێبێنێ. وا باشە سپەیسین لە سا یەک بێت کە کەمترینە بۆی لە کاتی جوڵاندنی باکگراوند ئیری سەر تووڵدا بۆشایی بەجێ نەمێنێت و باکگراوندەکە بە شێوازێکی هورد بەکاربهێنرێت. لێرەشدا لە جۆری بڕەشەکە توانین ئەنکڵ یاخود گۆشە بگۆڕین، ڕاو نێز بگۆڕین. بۆ منە ڕاو نێستەکە
کەم کەینەوە بڕەشەکە بەم شێوازە دەرەکەوێت. لەگەڵیشیدا ئەتوانین ئاراستە یاخود ئەنگڵەکەی دەستکاریکەین. بەڵام لێرەدا من ڕاونێسەکەی گۆڕمەوە بۆ لە سەدا١٠٠. دواتر من لە هەر شوێنەکە کلیکم، بۆ منە لێرەدا کلیکەکەم کە ئەم ڕەنگە شینەی هەیە. کلیکەکەم ئەبینین ڕەنگەکەمان بۆسرێتەوە. لەگەڵ باگراون ئیری سەرتوڵە هەم بازنێکمان هەیە، هەم نیشانێکی زاید لە ناوەڕاستە. کاتێک بازنەکە بەسە هەر شوێنەکە جوڵێنم ئەو ڕەنگەم بۆسرێتەوە، بەڵام بەو مەرچەی زائیدەکە نە بەمەسەر هەر ڕەنگێکی تر. ئەگەر زائیدەکە بەرمەسەر هەر ڕەنگێکی تر، ئەو کاتە ڕەنگەکەی تریشم بۆسرێتەوە و ئەو کێشەیەم بۆ دروست نەبێ کۆنترۆل زێد. ئەگەڕێن بۆ دواوە نیشانەی زائیدەکە تەنها بەسەر ڕەنگێکی دیاریکراودا ئەجوڵێنم، ماوێت ڕەنگێکی تر بسڕمەوە. بۆ نمونە ئەم دوو ڕەنگی شینەی کە لێم بەشی خوارەوەدا هەیە بەهۆی ئەم لخیدارەوە کە ڕەنگێکی جیاوازی هەیە لێک دابراون، پێویستە دەست لەسەر ماوس هەڵگرم. بێمە ئێرە کلیکەم ئەم ڕەنگەش بسڕمەوە، بێمە ئێرە کلیکەم بیسڕمەوە. بەڵام ئەبێ ئاگادار بم دووبارە ماوسەکە یاخود نیشانەی زاییدەکەنە بەمەسەر هیچ ڕەنگێکی تر، بۆی ڕەنگی ترم بۆ نەسرێتەوە. و لەگەڵ ئەم کردارانە داوە باشە باگراوند یەک یاخوو ڕەنگێک زیاد بکەین. بۆ مەبەستە چینە سەر ئەجەستمێن لایەر، لێردا سۆلید کەلەر زیاکەین. ئەجەستمێن لایەر لەوانەکانی دواترە وەکو وانێکی سەربەخۆ وردەکارەکانی زیاکەین. بەڵام من ئەجەستمێن لایەرێکی ترم زیاد کرد بەدێلێت ئەیسڕمەوە. لێردا من تەنها سۆلید کەلەرم پێویستە. بەوا باشە ڕەنگەکەی بگۆڕم بۆ ڕەش. ئۆکەی، باشە ئەم لایەرە ڕاکێشم بۆ خوار و لایەری وێنەکە. پاشان لاری وێنەکە دووبارە سێلێک دەکەمەوە. ئەبینین هەندێک کێشەمان بۆ دەرەکەوێ، بۆ منە هێشتا هەندی ڕەنگی شینی لە قەراخی ئەم ڕەنگە سەوزە یاخۆ قەراخی ئەم لقیدارە بۆ نەسڕیومەتەوە. دواتر لە ڕێگەی ئەم ئۆپشنانەوە دەستکاریەکەم. بەڵام جارێ ئێمە تەنها دەستکاری ئەم سێبەشە و جیاوازی نێوانیانەکەین. وەکو باسمان کرد سەرەتا لە ڕێگەی سامپلین ون سەوە، ئێمە کاتێک کلیکمان لەسەر ڕەنگێکی دیاریکراوە کرد، ماوسەکەمان ئەجوڵان بۆ سەر ڕەنگێکی تر، ئەو ڕەنگەی تریشی بۆسڕێنەوە. بەڵام ئەم کێشە چارەسەرە بێ لە ڕێگەی ئەم بەشەی دووەمیانەوە بە ناوی سامپلین وانس. واتە ئێمە یەک چار سامپلێک وەرەگرین کە ئەم ڕەنگە شینەیە. دواتر ماوسەکەمان جوڵان بەسەر هەر ڕەنگێکی تردا ڕەنگەکانی ترمان بۆ ناسرێتەوە. واتە تەنها ئەو ڕەنگەمان بۆسرێتەوە کە سەرەتا وەکو سامپڵ وەرمان کرد. بەم شێوازە یەک لە دوایەک ئەیسڕینەوە. کۆنترۆل زێد ئەگەڕێن مۆتواوە ئەم بەشەی سێمیان بەکارهێنی بە ناوی سامپلین باگراوند سواچ. لە ڕێگەی سامپلین باگراوند سواچەوە ئێمە لێرەدا باگراوند چ ڕەنگێکمان هەڵبژاربێ ئەو ڕەنگەمان بوەسرێتەوە. بۆ منە ئەم ڕەنگە شینە ئیختیار بووە، پاشان ماوسەکە بەسەر ئەم ڕەنگە شینەیە ئەجوڵێنم، ئەبینی ڕەنگە شینەکەمان بوەسرێتەوە. ئەم جارە کلیکی لێکەم ئەم ڕەنگە سەوزەی ئێرە ئیختیارەکەم. ئۆکەی، کاتێک کلیک لەسەر ئەم ڕەنگە شینەکەم ئەبین بۆ ماناسرێتەوە، بەڵام بەسەر ڕەنگە سەوزەکە جوڵێن بۆ مانەسرێتەوە، چونکە ئێمە لێرەدا بۆ باگراون ڕەنگی سەوزمان ئیختیار کردووە. کۆنترۆل زێد چەند جارێک هەنگاوەکان ئەگەڕێنەوە دواوە، بەڵام ئەبین کاتێک هەنگاوەکان بە کۆنترۆل زێد ئەگەڕێنەوە دواوە، دووبارە ئەم کێشەی ڕامان بۆ دروستە. پێویستە شوێنی لایەرەکان گۆڕین. بۆی پێویست نەکا شوێنی لایەرەکان گۆڕین، وا باشە لە ڕێگەی هیستری بڕەش توڵەوە وێنەکە و خۆی لێ بکەینەوە. بۆ ئەوی لێرەدا دەستکاری بەشە جیاوازەکانی تری باگراوند ئیری سەر تۆ بکەین. سەرەتا ئەگەر لەگەڵ باگراوند سواشدا یاخۆ سامپلین باگراوند سواشدا دەستکاری تۆلی ڕانس بکەین. پێشترمان بینی کاتێک تۆلی ڕانس ٣٢ بێت، ئێمە لە ڕێگەی ئەم بەشەوە ئەگەر ئەم ڕەنگە سەوزە بگۆڕینەوە بۆ شین. ئۆکەی، ئەم ڕەنگە شینە بسڕینەوە. ئەبین لە قەراخی گەڵاکاندا یاخۆ لە قیدارەکەدا ئەم ڕەنگە شینەمان بۆ بەجێ هێڵێ. بۆ ئەوی ئەو کێشەیەمان بۆ دروست نەبێت، لێرەدا دەستکاری تۆلی ڕانسەکەین. سوودی تۆلی ڕانس ئەوەیە ئەگەر ڕەنگی شینمان بە چەند تۆنێکی جیاوازە بێ، واتە ڕەنگی شینمان هەبێت تۆخ بێت، یاخۆ ڕەنگی شینمان هەبێت مەیلو سپی بێت، یاخۆ ڕەنگی شینمان هەبێت زۆر تۆخ بێت، لە ڕێگەی تۆلی ڕانسەوە دیاری ئەکەین کە ئایا هەموو ڕەنگە شینەکان بە چەند تۆنی جیاواز بن بۆ مافسرێتەوە یاخۆ بۆ مانەسرێتەوە. ئەگەر تۆلی ڕانس ٣٢ بێت، ئەبینین ئەم ڕەنگە شینەمان لە قەراخی ئەم لقیدارە و ئەم گەڵایەت ها بۆ بەجێ هێڵێ. ئەگەر تۆ لە ڕانسەکە کە خۆی ٣٢ لەباری ئاسایە زیاتر کەمی کەینەوە، بۆ نەبی کەین بەشمارنەوە، ئەم جارە کلیکەکەین، ئەبینین هێشتا ڕەنگی زیاتری شینەکەمان بۆ بەجێ هێڵێت. کەواتە لەم حاڵەتە بمانەوێت هەموو ڕەنگە شینەکانمان بسرێتەوە، لێرەدا تۆ لە ڕانس زیاکەین.
کنترل زد اگرینو دواوا تولرانس و مناس اگورین بو پنجا امجاره لیر دا کلیک کم ابینی به شوازی که باشتر بو مصرتو و تل چاو پیشترا رام هشتا پیویست من بوی تولرانس زیادر بکن بیگورین بو هفته و سی لیر دا کلیک کن امجاره ابینی به شوازی که زور باشتر لچاو پیشترا بو مصرتو هشتا بینی قراخه کی کمی بجه هشتو بلام ایمن بر رگایی تر اتوانین دواتر چاره سری کن بلام اوی گرنگ تا رادی کی باش باگراوند کم بولا بات کنترول زید هشتا از دکم تولی رانسکه زیادر کن باشتره بیت ایمن لچاو پیشترا باشتره هرو حالیره تا ام باشمان هی پروتیکت فور گراوند کلر لیره دا کاتیک اما پروتیک فورگراوند کلر چالاک اکین لفورگراوند دا چر رنگ اکمان چالاک کردی بید اگر دستکاری تولی رانسیش کن او رنگ ما بو ناسره تو ومن لیره دا ام رنگ سپی من هیا نزی کلر رنگ شینکو اگر پروتیک فورگراوند کلر چالاک نبی بزنی چی روید لیره دا کلیک اکم ماوسا کات جولینم ابین ام رنگ سپی قدی دارکش من بو سره تو و هوی اوی تولی رانس من زیاد کردو و او کشه من بو دروز نبی پروتیکت فور گراوند کلر چالاک کم کاتی ماوس کا چون بس ام بشانه دا ام قدی داره مانو خو بو هیله تو بو من دسکاری ناګه تنها لم بشه دا کم یک دسکاری مان بو کا ایج به وی اوی رنگ کل بیک گراوند کو زو نزیکا یا خود اما بینین هش تا به وی زیات کرنی پروتیکت فور گراوند کلر ام قراخانه مان بو بچی هیله واته راست چاره سری ام رنگ مان بو کا تو بو من دسکاری ناګه پرم لقراخی گلاکان دا یخو قدی دارکا دوباره ام قراخه شینه من بو بچه هیلد لیر دا دوباره ناچالک یکم کلیک یکم اوین بشوازی که جوان تر ام بشانه اصرمو یخو باگراوند اکی لیر جاکمو و ام بشه ایراکا اصرده تو دوات بر رگه اکی تر چاره سر یکم اویش رگه اکی بریتیل لی هیستری برشتو بلام سایز اکی بچوک اکمو پاشا ماوس که بسر ام بشانه دا چولینم و تو کو سره تعلیه کمو ولی سر هر بشه که تر بومن ایراشمان هی سایز اکی زیادر چوک کنه و پاشان ایراشو که خویلیه کنو یا خود هر بشه که تر کم مانه بید نم شوازه توانی من باگراونده که لابین یش تا بشه تریش من ما بومنم رنگشینه لیر دا کلیکی لسر کم یک لدوا یک باگراونده که لابین این بشوازی که زور ورد بومن لابت پاشان چون جور جوازکانی لیمیتز لگل ام اوشنانه دا بکار پینین اتوان لیره دا لگل سامپلین ونز دا بکاری پینین سامپلین ونز چالا که سر تا دیس کنتینگوز بکاری هنین رام لرگه هی سبرش طوله و ام باگرامده و خوی لیه که نوا بمشوازه بزانین اگر سر تا دیس کنتینگوز چالاک به چی رویاتو اگر بشکنی تیج چالاک به چی روید سایز اکی گورت را کن اما که تگلیر دا کلیک اکی ماوس اکا جولینین ابینین نیشانه بازنکا بسا چشون اک دا بجول او بشه ما بوسره دو و تلیر دا بپی نیشانه زایده که معمولا ما بو ناکد تنها بپی بازنکا کنترول زید اگره نو دو آوا ام جاره کنتی گوست حالا بشارین کنتی گوست تنها بپی زایده که کردار که ما بو جه بجه اکد ابینین راست بازنکا بسر بشکنی تر جوله با من لیره دا بسر او بشی خواروی رنگ شینکش دا جوله و بلا مادم او بشی خواری رنگ شینکه به هوی قدی دارکه و جابو تو با ما ناصره تو لام کنترول زید اگر دیسکنتی گوز بایه لیره دا موزک مانا جولان ابینی بشی خواری رنگ شینکشی بسرین و لام کنتی گوز به پی او رنگ که من بسرین تو اگر او دو رنگه لیکتر دا برا بید بو من سرد و پیویست دا دست ماوسکه هل گرین لیر دا کلیکن انجام بشش بسرینو یا خود ماوسکه بجولینین بو ایراج او کاته بسرینو لیر دا کلیک اکین ابینین او بشی خواروش کلناو بازنکه او همان رنگ بو من سرد و پیویست ماوسکه بری نسر او کاته بو من سردو یا خود لیر دا ام بشه من هی بناوی فین ایدیج فین ایدیج لیره دا کاریگری که زور در ناکه اوی لسر وینه که تر که دارکه جه بجه کن ایج بریتی لم وینه لیره دا دوباره توانی باگراوندی که راج زیاد کن بوی که دارکه جوان تر در کهوید اگر لسر باگراوندی که شفاف به
جوان هەست بە جیاوازی کردارەکان ناکەین. لێدا دووبارە ئەمێنێ سلکتەکەم دووبارە ئیخەمە سەر کەنتیگۆس. کەنتیگۆس و فەن ئیدش لێک و نزیکن، بەڵام لەگەڵ دیسکەنتیگۆسا جیاوازیان هەیە. ئێمە لێرەدا کەنتیگۆس سەرەتا جێبەجێەکەین. تو لە ڕاستی شەبین لە ساڵی 81 کە تەواوە کەمێک سایزەکە گەورەترەکەین پاشان ماوسەکە جوڵێنین. لێرەدا کاتێک کەنتیگۆس جێبەجێەکەین ئەبینین بەشێکی ناوی ئەم ڕەنگە زەردەمان بۆسرێتەوە، چونکە کۆدی ئەم ڕەنگە زەردە لەگەڵ ئەم ڕەنگە سپیالێک و نزیکن، بۆیە کاتی ماوسەکەی بەسرە ئەجوڵێنین بۆ مانەسرێتەوە. یاخود ئەم ڕەنگە پرتەقاڵی هێشتا بین کەمێک ڕەنگی سپی تێدایە، بۆیە کاتی ماوسەکەی بینە سەر لێرەدا ئەو ڕەنگە سپی ناوی ئەم زەرفی کاغەزشمان بۆسرێتەوە. بۆی ئەو کێشەمان بۆ ڕوونەیە لە کاتی کەنتیگۆسا فاین ئیدیش جێبەجێەکەین. فاین ئیدیش ڕەچاوی ئەواکە هەر قەراخێک هەبێت ئەو کاتە ڕەنگی ناوی قەراغەکەمان بۆ نەسرێتەوە. ئەبینی زۆر بە جوانتر لە چاو پێشترایەخ و لە چاو کەنتیگۆسا بۆ مانەسرێتەوە. بەم شێوازە وەتوانین کلیک لەسەر شوێنێکی تریشکەین لێرەدا ئەم بە شەش بسڕێنەوە، یاخود لێرەشدا بە هەماشێوە، یاخود دەتوانین لێرەدا سامپڵێک لە ڕێگەی باگراوندەوە وەرگرین. دام ڕەنگی باگراوندە گۆڕین بۆ ئەم ڕەنگە ڕەساسیە. ئۆکەی، پاشان ئەم ڕەنگەی لێسرینەوە. واتە کاتێکی زۆری وێتا کۆی سرینەوە. دوانی سایزەکەی زیاتر گەورەکەین وێ بە ڕێگای خێراتە بیسرینەوە. نیشانەی زیادەکە لە شوێنێ بێ کلیک لەسەرەکەین، پاشان باگراوندەکە سرینەوە. ئەبینین ئەم تووڵە لە سرنەوەی باگراوندی ئەم وێنەیان زۆر دەقیق نییە، وێ ئێمە تۆڵێکی تر بەکاری هێنین بە ناوی ماچێک ئیری سەر تۆڵ. ماچێک ئیری سەر تۆڵ بە شێوازێکی خێراتر باگراوندمان بۆسرێتەوە. کلیک لەسەر ماچێک ئیری سەر تۆڵەکەین، ئەبین لێرەدا کۆمەڵێک ئۆپشنی ترمان بۆ چالاکە بێ. بەڵام سەرەتا ئەم وێنەیەک خۆی لێکەینەوە لە ڕێگەی هیستری بڕەش تۆڵەوە. سایزەکەی گەورەترەکەین، پاشانوک خۆی لێکەینەوە لە ڕێگەی ماچی ئیری سەر تۆڵەوە. ئەتوانین ئەم باگراوندە بە شێوازێکی زۆر خێرا لابین. لە هەر شوێنە کلیکم ئەو کاتە ئەو ڕەنگەی کلیک مەسەر کردووە چ ڕەنگێک بێت، ئەو کاتە و ڕەنگانەی تری باگراوندەکە کە هاوسنوور بن لەگەڵی، واتە بەهۆی هیچ ڕەنگێکەوە جانەکرابێتەوە، هەمین بۆسرێتەوە. بەڵام ئەبین لێرەدا ئەم ڕەنگەی بۆ نەسڕیمەوە، چونکە ئەم ڕەنگەی ئێرە یاخود ئەم سپی ئێرە ڕەنگی ڕەساسی تێکەڵە کە بریتێ لە سێبەری ئەم زەرفە کاغەسانە. بۆی لێرەدا پێویستم بەوەی دووبارە تۆلێرانس زیادکەم. کۆنترۆل زێتەکە مەیگەڕێنمەوە دواوە، ئەم جارە تۆلێرانس ئەگۆڕم بۆ نمونە 74. کلیک لێراکەم، ئەبینی زیاتر ڕەنگەکانمان بۆسرێتەوە، بەڵام هێشتا پێویستمان بەوەی تۆلێرانس زیاتر کەین. لێرەدا کلیکەکەم، ئەبینی زیاتر بۆی سڕینەوە. دووبارە لێرەدا کلیکەکەم، زیاتر بۆی سڕینەوە. بەڵام ئەبینین کە تۆلێرانس زۆر زۆر بێ، هێشتا بەشێکی ئەم زەرفە کاخەزانەمان بۆسرێتەوە. وێ وا باشە تۆلێرانس زۆر زیاد نەکەین. ئێستاگە تۆلێرانس بکەین بە ڕێژەی لە 145. هەندێک بەشی زەرفە کاخەزەکانیش لەم بەشانەی سەرەوە ئەسرێتەوە. وێ تا ڕادەیەکی دیاریکراو تۆلێرانس زیاد بکەین باشتە بێ، بۆ منە لە 150 بێت. یەک جار کلیکەکەم، پاشان چەند جارێکی تر لەم بەشانەشدا کلیکەکەم تاکو باکگراوندەکە لابین. ئەبین لێرەدا ڕاستە لە چاو باگراوند ئیری سەر تۆڵ باشتر باگراوندەکەمان بۆ لێلابە، بەڵام ئێمە پێویستمان بە ڕێگای ترە تاوەکو بە دەقیقتر باگراوند لابین کە لاوانەکانی دواترە لە ڕێگەی تۆڵەکانی سێلێتکردنەوە باسیەکەین. ئەگەر بێمەوە سەر ئەم فۆتۆیی پێشتر، لێرەدا دووبارە ماچێک ئیری سەر تۆڵ جێبەجێەکەم. لێرەدا من ئەمەوێ ئەم ڕەنگەشینە لە باگراوندا لابم. کاتێک کلیک لەسەرەکەم، ئەبین تەنها ئەم بەشەی ڕەنگەشینەکەم بۆ لێلابە، چونکە ئەم ڕەنگەشینە سنوورەکەی داخراوە بەهۆی ئەم ڕەنگانەی ترەوە، یاخود بەهۆی ئەم قەدیدارە و ئەم گەڵایانەوە. مەوێ ئەم ڕەنگەشینانەی تریش لابم، پێویستە یەک لە دواییەک کلیکیان لەسەر کەم بیانسڕمەوە. بەڵام ئەمە بین کاتێکی زۆری پێچێت، بۆی ئێمە کردارە جێبەجێکن. ئەویش ئەوەی لێرەدا کەنتیگۆس ناچالاکین. کاتێک ناچالاکیەکەین، لێرەدا کلیک لەسەر ئەم ڕەنگەشینە بکەم. لەگەڵ ئەم ڕەنگەشینەدا ما باقی ڕەنگەشینەکانی تریشم بۆ بسرێتەوە، یاخود ئەم ڕەنگە سپی ئێرام هەیە، کلیکی لەسەر کەم هەموو ڕەنگە سپیەکانی ترم بۆ بسرێتەوە.
دواتیش هەر شوێنە کێشەی تیا بۆتوانین لە ڕێگەی هیستی برشت و لەوەکو خۆی لێ بکەینەوە. هەروەها بەشەمان هەیە لێرەدا ئەنتی ئێلیس. ئەنتی ئێلیس بۆ ئەوەیە کاتێک ئێمە باگراوندەکەمان جیا کردەوە لە قەراغەکان و شێوازێکی گرنج گرنگی جێنەمێنێت، وەکو لەم نمونەدا زیاتر هەستی پێکەین کاتێک هەر وێنەیەک زوومەکەین. ئەگەر ئەنتی ئێلیس چالاک بێ ئەو کاتە قەراغەکەی نەرمێکی زیاتری پیۆ دیارە بێت لە چاو ئەو وێنەیەدا کە ئەنتی ئێلیس بەکارهێنراوە. لێرەدا بین پێکسەکان بە شێوازێکی قەراغی زۆر تیژ دەرکەوتون، بەڵام لێرەدا تیژیەکەی کەمتر بۆ تۆ و نەرمێتیەکی زیاتر بە قەراغەکەی و دەرەکەوێت. هەروەها گەبێن و سەر ئەم فۆتۆیە ئەگەر دیقەتی قەراغەکان بین و وەکاتێک تۆ لە ڕاستمان کەم کردوێتەوە، ئەبین هێشتا بەشێکی ئەم ڕەنگانە لە باگراوندەکە بەجێماون. بۆ چارەسەرکردنی ئەمە ئەتوانی بینە سەر لار لاردا لەم بەشی خوارەوە ماتینمان هەیە، لە ماتیندا دیفرینگمان هەیە. دیفرینگ واتە کەمکردنەوەی قەراغ یاخود چوونەوەیەکی قەراغ، و لێردا پانی چوونەوەیەکەکە بە پێکسڵ دیارییەکەین. بۆ نمونە لێرەدا مانەوێ لە 20 پێکسڵ قەراغەکەی کەمکەینەوە، پاشان ئۆکەی ئەبین قەراغەکەی هێنایەوە ناوە و ڕەنگەکەی زیاتر بۆ سرینەوە تا ڕادەیەکی باش چاکی کردووە. وەگەر هێشتا باگراوندەکە هەندێک ڕەنگ بچێ، ما بتوانین دووبارە لە ڕێگەی ماچی ئیرەی سەر تۆڵ یەک لە دوای یەک بیسڕینەوە، یاخود ئەم ڕەنگە سپێش دووبارە بسڕینەوە. ئەمە چۆنێتی بەکارهێنانی تۆڵەکانی سرینەوە یاخود ئیرەی سەر تۆڵز لە ناو بەرنامەی ئەدۆبی فۆتۆشۆپ.